ئەو تۆقەلەکە تو نەکە شێرە علی بەلاشخۆر. ئەرە علی مە داوات دەکرێت دەزای ئەو دەبی تازە ناسوبمان هەو نەبوو علی وشمە داوات کرد ئەو دەبێت هاتمان ناس شەرمان نەشکا بخۆش نییە. ئەوە چی برام دانیش برام دانیش. یاڵڵا چیوە چیوە داواتگەلە گەورەیە چیوە داواتگەلە گەورەیە. قایش کەمەریکا. جواد قایش سپی. کاکا من جواد تمشاکە قایش بکەم. بەس وەڵای قایش درێ سەر ڕەشالیە. سەر ڕەشالی. تر بەخۆی دوو سیارەکە برام نەماندیتە ئەمن و دیبدینە کاک جواد ئەمن و دیبدینە دەست خۆش خۆر ناوقەت. کاکە زۆر زۆر سپاس لۆ گۆران و ئەوەرە گۆران و خانەوادەکەی دەستای دای خۆش بیتن ئیدادەی خۆش بیتن کە ئەو خواردنە خۆشانیان لۆ کردینە بە جدی ڕقم یەکە داوەتەکەی دی بە قوربان بی بە کابراوە ڕەبی دەستاتا خۆش بیت. دووشەم یان سێشەم کاکە یەکشەم لە ماری شێرۆینە برا. هەروە نازە. والله عيبه والله عيبه. لۆ برام دفع بە. والله دفع بە دەی. والله بابی جێ لێ نییە بابی ئەم بابی دەناسم. ترە شێرکۆ نا ترەستن شێرکۆ نا نا شێرۆ ئەوە شێرۆ لیوا قاسم. کاکە شەمووی هەمووتان لەمارم داوەتن هەر هەموو. ئارێ والله ئارێ والله. پێشەمێ لە ماری گۆر ها یەکشەمێ لە ماری گۆرانی. شێرە سێشەم پیرۆزار بژێرە دەی. ئەرە تۆ گارە گارە دەکە بەرێ برام ها پێشەم باە پێشەم باە. شێرۆ ئەحمەد تلو ئەحمەد گۆبارتان بار دەکەن تا خوا يلا هەفتەی دابێ. میراد تاک تاک دعوت کردی بە حیاتی عابد دعوت دەکردێ زەمان بەعامەوە دعوت. جمعة لە ماری جینە جمعة و شەموش لە ماری من. ما جمعة و شەموش لە ماری من. ئەوە تا کرد تەلەفۆنم لە ماری دەکەم دەرم بڕۆنە ماری حتا تا لە ماری منەگۆ. ئەرێ وەڵا ئەوە دەکەن مەسراکەی دەفرۆشم هەمووی دابەش دەکەم لەسەر ئەنگۆ. ئەوهاتان کرد سارەکەم دەفرۆشم هەموو تا بڕۆنە ئەوروپا. ئەوهاتان کرد کوێستەکەم دەرێ قاک نارم نما. مامە بەم سای دەبم نانە بەخوای سای دەبم برام مادام سایەکم دەبێ یەک چاندە ئەی منە دانا ئەی منە خوا درم خوا شیۆکان لوا خۆش بووە ئەوە دانا. منزلیش بەکرێ دەدەم منیشتی منزلیش دەکەم. الله ویشتەکەم دەست دێ. والله. هاتم هەموو تێریا خواردێ مڕ بوونەوە کورە ئەوە گەمەی پێ دەکەم ئەمن. ئێ عەمرێ خۆت باشە. خوا ئەحمەد ببوورە ئەحمەد ئەحمەد ببوورە جانی من بە قورئان کاک لێکسەکم دێک لێک دەقون لا بە مستڕەوە. ئێ کورە والله على عايش دەگەیشتە تو خێری تێدا بوو خێر. شرق خوایم بڕۆم سوورە. ڕاترسم کە سەرگۆش سەر لێرە. علی خۆ بە جدی پرچەمت گەڵبی کردی لۆ دەست لێت دەی وەڵا گەڵبت شکاندم. حتیکە بەس خزمەت. یا الله حەمە حەمە ببورە. والله پاقی کورد. ئای دەستت لابا. کرا سەر لۆ خۆت. وەڵا هەدیەم دایتە تو برام. برام دامە تو دەمەوێتەوە. کڵاوکەم دەوێتەوە. منە برا وەڵا کڵاوکەم وەڵا برام کڵاوم دایت دەست خۆش. برام لۆ خۆت بی. دایتمە تو بە ئامان دەکرن. ئانا کرن تو مامە. کاکە دەم دەن لۆ دەکەن. لۆ وەرناگری. سەی. ئەی بابا. مسكنة بتوكف. ئەوە سەلامە سامت یا. بەردە دەی. بێورێ. بێ ئاخرەکە. من داری ناگەدار بچا لە مامە سەرۆی مەکەن ئەوە بکەن دەتەقی ئەوها. ها عمرتنا من يا والله. هوي. هيها. هذا كان انا. تەماشا ئیسکەندەر چەند باش دارن. هەر ناشێ ناوی ئیسکان ئەو ئیسکانە لۆ. ترى ميز لخويتي ميز بس تمشاك. ئەی چاوت دەخۆم. كرا ميز لخويتي بابا روبرتو. وەرە تەبلانە بنەوە. طب لا لا خۆسنی نییە بابە. لا وتصير. لا عفوا عفوا عفوا. پێدا دەکەم بە ايه طبعا. گۆران دەرێم ئەگەر خواردن تاوا بۆ دەڕۆین. نا میوە شت من خوا دێتن؟ علاقەمان پێ. ئەگەر سەفەر علاقەمان پێ. جواد ئەمنەتم خۆش دێ سنگەستور. ئارێ والله. ماری خۆتانە نابی سەزە ماری خۆی بە حەپە حەپە. ئەی گۆران سە حەپە حەپ. لێدە لێدە ناوری قسەی بکە ماری خۆیان نوێ نییە قسەی بکە. لێدەن. لێدەن لێ لێدەن هەموو قایبی بشکێنن. گۆرە گۆلێم پێ درێن. کرە کودانیشتێ کودانیشتێ. گوری گۆرانی. درزەکە زۆرەیە. ئەوەی زەنگە زۆر پێ دووە. ئا جواد. ئەوەتە گۆریەکە بەلا ڕاوەستا، ئەوەتە گۆریە زەنگە زۆرەکە. گورزەکە زۆرەکەم. پێداکەنێ جواد. وەرگرەوە دای. برە قسە جواب بکە بێئەدەبەرێ. بێخلاق پیداکەنێ. کەت کەت کەت. کەتکە بابە ببڕم نە ڤیدیۆیانە ببڕن. کەتکە بابە کەتکە. هاتیم دەرێ پیداکەنێنە. کورە گۆریە گۆریە. ناکەی. کورە گۆریە. تۆرا دەکەی ڕۆژ لێ گوت بمگێ. هەتا گەی. بەو قورعانەی هەرچی ئاوێ دایمە ماریان والله ئەمن شێتم. خۆ جیرانەکە نان درمۆ شێرە درۆی کردیە. گوتی داوەتان دەکەم بەس بینە خوارێ. گوتی شێرە گوتی داوەتان دەکەم ئەمەی داوەت نەکردیە. هەرچی ئاوێ دایمە ماریان. ئەو کۆرانەی کاول دەکەم هەم بێنە دەرێ ئەز عیات دەچی. ئەز بەنا عیلاجی ئەمەی دەبێ بەنا عیلاجی ئەمەی دەبێ تەبیخی. لە گەنگۆ پێک دەم سێشەمە جنگی زۆر ناشری قسەی دەکەی زۆر. ئەوە زۆر ناشری قسەی دەکەی ئەوە ڕۆی. هەر نازای قسەی بکە. دەبێ سەیر نییە؟ ئەرێ بە قورعان. گوتی ئەحمەد پشتە گۆشت چەندە پشکەی گۆشت؟ دەرێ مام جواد مام جواد پرۆتین فرۆشە پرۆتین فرۆش. دەرێم پرۆتینی تێنەکە ئەومە ئەوە بکەین درمان توند بێ. وەڵام ڕاوەی دەکەم. خۆم دەڕشێنمەوە. وەڵامیش ناخۆم. تەنیا حەمە دەم دێ مات. جواد. کورە. کوێ؟ ئێستا بڕوازم. جواد سنگەستور. کورە بڕۆ بابە کەم بڕۆ. ئەوە چی لە منەوە نووسە؟ جواد. دەرێ قڕنم بە قۆنی دەنووسام. جواد. منە بڕۆ. بۆکە. مەلا ئێستا تەواو نەبووە دەسڕی تووە. وەرە بڕۆ لای. جواد. جواد چەند خۆشە لۆ لێدان جواد نایشی ونیا جواد نایشی ڕاوسێ شێرۆکە یەک دەقۆرێرە جواد بەس خۆت ڕاگرێ ئێ ناز لەسە دەکەم ئەچ خۆت ڕاگرێ جانی شەبابەکەم خۆت ڕاگرێ جانی شەبابەکەم دانی ئەندە ناز لەسە دەکەم خۆت ڕاگ تۆش ناو چاو خۆ ڕاگرێ فەرموو. کرێ بەخەرا جواد دەکەین جواد دەکەین کرێ بەسە کاکە بەسە واز لێ وەرە توش بڕۆ. جواد ڕا ناز لەسە دەکەم چ بەس دەکەی؟ ناز دەکەم وەرە بابە گەر باب گەر باب وەرە برام چ دامەکە؟ ناز لۆ دادێ جواد ناز دەکەم. مەکە کاکە. ڕا بە قورئان خۆت دەگری بە قورئان خۆت دەگری مەکە برای بابم مەکە. ئەوە تەواو بە سڕی تۆ. جواد تەختی نیسوان ماز کورە مەکە کاکە قوربان دەبم. بە قورئان کورە کاکە نایخوای. جواد دەرێ قڕنەمە پێ دەروسامە کورە جواد بەس هەندە خاتری بگرە لە بەرەوەی زیاتری لە حساب بکە. پرچیت ببە سەری میرە. مەترەک قولانجەکە. ئاکام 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 عەلی عەلی ئاکامی بگرە. چێ کورە ئیمانم لێ نمایە بەم بە ئەو بەم دەرە ئەم لە درێژترم کورە بابە خۆیان برێ چەند نازدار. فوتەی لێدا فوتەی لێدا فوتەی لێدا فوتەی لێدا فوتەی لێدا کاکە فوتەی لێدا کاکە ڕاستت خۆش. یاڵا بکە. یاڵا ئەم درێژترم چەندە؟ کوت پیوە لا بەلێندەر لا لا بەلێندەر کاری پێوەنێ. دەیاکەم ئاکام سفرە کونسە. سفرە نوس. ئەوەی مامزادی ئەوەندەیە دەستی دەست ناوە دەست میران تاوانیە کاکە. چەند بە شەرمە دادن لای دری داخوازیاتیا عەمرت نەمینێرێ الله گۆریە زەرد گۆریە زەردی سایانی دەرێ مامزاج زاوایە پێ دەکەنی زاد پێ دەکەنی لەو گۆرانیە کرە لێت ناگەڕێ بە سینگەستور لێت ناگەڕێ کرە لێت ناگەڕێ دەست خۆش تا دەدیرم مادەم ئاشتەر بنی دوورە وەستی کورە ترۆ دەکەی ئەو ڕووستا تو بە منەوە نووسای دوورە ناوستی منە تو وەی با بەڕۆ قسەی بکە با ئەمر ئەم با خزمەت بکەم وتم دینگە هاتە خوارێ لە مەلای ئەمن نەبوو ئەوم پێ چەق و پێ چەق و شەیتانە کورە چەق و شەیتانە کورە چەق و شەیتانە لە مەلای بێ ئەتیم لە چا والله لە چا مامزادی ڕقم کەس خارەی شەرق تا لێم دا لێم دەدەی دەست بەردە لێ دەی لێ دەدەی ها لێدا لێ دەی لێ دەدەی مامزا مشکم شتەکەت پێ سایەکەوە هابوونێ لێرە فکرێتە مامزا 78 غەڵەت کردی سە. دەلێم تێک مەدە بە قوربان. دووبارەکەوە دووبارەکەوە. لێ غەڵەت قوربان. کورە دێتی. والله.